ئەوەی کە بڵێن کە بەکر بووە چکاک جەلالی نووسی بوو بەزن جەلال ئەڵێ لەسەر ئەو ئەڵێ دزی شارهین لە ماڵ لە هەڵەبجەی مەماوان مەشهور چووەتە سەریان دزی شارە سوور جا لە کۆتاییەکەە ئەڵێ بەکر ئەم جارە گرنگی شێعر بە تۆ ئەسپێرم ئەمەوێ شعرێ بنووسی بەتام بشوب هێبەوەی مامەسا سەلام چکم شعرێکی بە مناو تۆ قەل و قازیان دزیوین بەکر جوابەکە نووسێتەوە ئەڵێ نامەکە گەی خوێنمەوە بە وردی باسی دزینی لێفەکەی حەمدی هەواڵ پرس مەکەن وە خوار و ژوورە کەس مەکەن وە دز لە شارە زوورە ئەوەڵ و ئاخر یەک دزە برام لێفەکەی حەمدی و قەلەکەی سەلام ناسراوە.